و بڕیارەکەی وەزارەتی ناوخۆی عراق ڕەتدەکەنەوە بەوەی ئاوەرەکان دەتوانن باری شارستانیان بگوازنەوە بۆ هەر پارێزگایەك بیانەوێت لێی نیشتە جێببن. ڕاشیان گەیان ئەو بڕیارە تاکڕەوانەیە و لە دژینەتەوەکان دەرکراوە و زیان بە دۆخی ئێستای عراق دەگەیەنێت. بۆ تاوتوێکردنی بارودۆخی شاری کەرکووک، حزب لایەنە سیاسی کوردستانەکان لە شاری کەرکووک لە سەر ئاستی پەیوەندیەکان لە بارەگای حزبی سۆسیالیست دیموکراتی کوردستان لە کەرکووک کۆبوونەوە. تیایدا چەند سەرنج و پێشنیارێک خرانە ڕوو کە خۆی لە چەند خاڵێکدا دەبینیەوە و بریتی بوون لە هاتنی ئاوارە بە ڕێگای نایاسایی و چەند خاڵێکی دیکە پێشنیارەکەین بۆ ئەوەی هاوردنی خەڵکی ئاوارە بۆ ناو شاری کەرکووک بە ڕێگای نایاسایی ڕێگای لێبگیرێت بە هیچ شێوەیەک نەهێنرێت لە ناو شاری کەرکووکەوە تا ڕێگە یاساییەکانیان لەگەڵدا جێبەجێ نەکرێت. لابەشێکی دیکەی کۆبوونەوەکەیاندا حزب لایەنە سیاسی کوردستانەکان لە شاری کەرکووک بڕیارەکەی وەزارەتی ناوخۆی عێراقیان ڕەتکردەوە و ڕایان گەیاند ئاو بڕیارە تاکڕەویە و لە دژینەتەوەکان دەرکراوە و هاوکات بەڵێن و پشتیوانی خۆیان بۆ پارێزگار و ئەنجومەنی پارێزگا دووپات کردەوە وتیان سەرجەم هەوڵەکانیان دەخەنە گەڕ بە مەبەستی بەرەوپێشچوونی شارەکەیان لە سەرجەم ڕووەکانەوە. بە کۆی دەنگ و پشتگیریمان بۆ پارێزگاری کەرکووک و ئەنجومەنی پارێزگاری کەرکووک ئەوەیە کە بە هەمومان ڕەتی ئەو بڕیارەی وەزارەتی ناوخۆمان کردووە کە هەموو هەر ئاوارەیەک ئێستاکانە لە کوردستان یان لە دەرەوەی شارەکانی خۆیاندا باری کەسێتی خۆیان بگۆڕن یان بتوانن گواستنەوەی نفوس خۆیان بکەن بۆ شوێنان لە بەرەوەی ئێستا کەمەبێتە هۆی گۆڕین دیموگرافیە بە تایبەتی ئەمان ڕوویان لە ناوسە ئازادکراوەکانی کوردستان و ناوسە بڕێکەکان کراوە. ئێمە کێشەیەکمان هەیە، کێشەی دەستوریە کە وەز بە مادەی سەد و سلی دەستوورەوە بەسراوەتەوە. ئێمەمانەوێت دوای ساخبوونەوەی ئەم شوێنانە ئەوە هەرکەس بۆ خۆی ئازادەش و ئەژێت. لا کۆبوونەوەی حزب لایەنە سیاسییەکانی کوردستان لە شاری کەرکووک کە لەسەر ئاسی لێبەرسراوانی پەیوەندیەکان بوو گفتوگۆ لەسەر ڕەوشی ئەمنی و خزمەتگوزاری شاری کەرکووک کرا. هەروەک بە پێویستیان زانی سەرجەم لایەنە کوردستانەکان یەکدەنگ و یەکهەڵوێست بن لا پێناو زیاتر ڕێخستنی ماڵی کوردی لە شارەکە. شەڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. لیوا قارەمان